سلا فێرخوازانی کارامە. بەشی دووەم وانەی شەشەم باز لە هاوکێشەکان و شیکارەکانیان دەکات. ئێمە بابزانین هاوکێشە چییە و شیکارەکانیشان چۆن چۆنی دەکرێت. هاوکێشە بریتە لە دەقێکی بیرکاریانە کە هاوسەنگی نێوان دوو بڕ دەردەبڕێت. بڕەکان لە هەردوو لای هاوکێشەکەی یەکسان دەبن، وەک چۆن کێشەکان لە هەردوو لای تەرازوو یەکسان دەبن. لەبەرەوەی دەزانین تەرازوو لەگەڵ هاوکێشە وەکو یەکترن. ئەگەر هاوکێشەیەک گۆڕاوی تێدا بێت، بەو گۆڕاوە دەوترێت نەزانراو. ئەو بەهای هاوکێشەکە پاسەدان دەکات، پێی دەوترێت شیکار. ساختنەوە شیکاری هاوکێشە بۆ ئەوەی بزانین ئایا ژمارەیەک شیکارە بۆ هاوکێشەیەک یاخودنا، ئەم هەنگاوانە جێبەجێ دەکەین. سەرەتا ژمارەکە لە جێگەی نەزانراوەکەدا دەنێینەوە، پاشان شیکاری ئەنجامی هەردوو لای هاوکێشەکە دەدۆزینەوە. ئەگەر هەردوو لای هاوکێشەکە یەکسان بوون، ئەوا ئەو ژمارەی شیکارە بۆ هاوکێشەکە. ئەگەر یەکسان نەبوون، ئەوا ئەو ژمارە شیکار نییە بۆ هاوکێشەکە. نمونە ساخی بکەوە کە ئایا کام لەم ژمارانە شیکاری ئەم هاوکێشەیە؟ 19 یەکسانە بە سین کۆ چوار، کاتێک سین یەکسان بێ بە 13 یاخود 14 یاخود 15. بابزانین ئەم سێ ژمارە، ئەم سێ نرخی سینە کامیان شیکارە بۆ ئەم هاوکێشەیە. وتمان سەرەتا نرخەکانی سین لە هاوکێشەکەدا دەنێینەوە، با لە سین یەکسانە بە 13 دەست پێ بکەین. 19 یەکسانە بە سین کۆ چوار، نرخی سینەکە کە 13 دادێنێ لە هاوکێشەکە یەکسانە بە 19 بورە 19 یەکسانە بە 13 کۆ چوار. ئەنجامی هەردوو لای هاوکێشەکە دەدۆزینەوە. 19 کە وەکو خۆی، 13 کۆ چوار یەکسانە بە 17، کەواتە هەردوو لای هاوکێشەکە یەکسان نەبوون، کەواتە دەڵێین نەخێر سین یەکسان بە 13 شیکار نییە بۆم هاوکێشەیە. بابزانین ئەدی ئەگەر سین یەکسان بێ بە 14، دووبارە نرخەکەی دادەنێنەوە لە هاوکێشەکە لە جیاتی سین چواردەکە دادەنێینەوە، ئەنجامی هەردوو لای هاوکێشەکە دەدۆزینەوە. 19 یەکسانە بە 14 کۆ چوار یەکسانە بە 18، کەواتە دووبارە هەردوو لای هاوکێشەکە یەکسان نەبوون، کەواتە دەڵێین سین یەکسان بە 14 نەخێر شیکار نییە بۆم هاوکێشەیە. بەلە کۆتاییدا بزانین سین یەکسان بە 15 شیکارە یاخودنا. 19 یەکسانە بە سین کۆ چوار، 19 یەکسانە بە 15 کۆ چوار، دەجێی سینەکە 15 کەمان دانایەوە، هەردوو لای هاوکێشەکە شیکار دەکەین. ئەم لای 19 وەکو خۆی، 15 کۆ چوار یەکسانە بە 19. ئێستا هەردوو لای هاوکێشەکە یەکسان بوون، 19 یەکسانە بە 19، کەواتە دەڵێن بەڵێ 15 شیکارە بۆ ئەم هاوکێشەیە. تەنها 15 شیکار بوو بۆ هاوکێشەکە، کەشی هاوکێشەکەشمان 19 یەکسانە بە سین کۆ چوار بوو. بە بەڵێ یان نەخێر ساخی بکەوە کە ئایا ئەم ژمارە شیکارە بۆ هاوکێشەکە یاخودنا. 5 لام کۆ 7 کەم لام یەکسانە بە 51، کاتێک لام یەکسان بێ بە 13. وتمان نرخی لام دادنین و لە هاوکێشەکەدا 5 جارانی 5 لام دەبێتە 5 جاران 13 لە بۆی لام یەکسانە بە 13 کۆ 7 کەم لامەکە چەند بوو؟ 13 یەکسانە بە 51. ئێمە بابین شیکاری بکەین، ئەو لای هاوکێشەکەمان بۆ شیکار کراوە، تەنها 51 وەکو خۆی دەیان نووسینەوە، تەنها ئەو لای هاوکێشەکە ماوە شیکار بکرێ. 513 یەکسانە بە 65 کۆ 7 کەم 13 وەکو خۆی یەکسانە بە 51. 65 کۆ 7 یەکسانە بە 72 کەم 13 یەکسانە بە 51. 72 کەم 13 یەکسانە بە 59. ئەو لای هاوکێشەکەش یەکسان بوو بە 51، کەواتە ئێستا ئێمە دەین 59 سەیر دەکەین یەکسان نییە بە 51، کەواتە دەڵێین نەخێر لام یەکسان بە 13 شیکار نییە بۆم هاوکێشەیە. نمونەیەکی دیکە، 4ح کەم 8 کۆ 9ح کەم 1 یەکسانە بە 264، کاتێک ح یەکسان بێ بە 21. بابزانین ح یەکسان بە 21 شیکارە بۆم هاوکێشە یاخودنا. نرخی ح لە هاوکێشەکەدا دەنێینەوە، وتمان 4 جاران ح دەبێتە 4 جاران 21 کەم 8 کۆ 9ح دەبێتە 9 جاران 21 کەم 1 یەکسانە بە 264 وەک خۆی. وتمان لە ڕزیەتی کردارەکان سەرەتا جاران دەکرێ، لێرە جارانێکمان هەیە، لێرەش جارانێکمان هەیە، هەردووکیان بە 1 جاری دەکەین. 4 جاران 21 یەکسانە بە 84 کەم 8 کۆ 9 جاران 21 یەکسانە 189 کەم 1 یەکسانە بە 264 وەکو خۆی دەنووسینەوە. لێرە دائمە لە لای ڕاستەوە دەست پێ دەکەین، تەنها کرداری کەمکردنەوە کۆکردنەوە ماوە. 84 کەم 8 یەکسانە بە 76 کۆ 189 کەم 1 یەکسانە بە 264
کرداری کۆکردنەوە دەکەین 76 کۆسەت وەشتاونۆ یەکسانە بە 265 کەم 1 یەکسانە بە 264. ئێستا لێرەدا تەنها کرداری کەمکردنەوە ماوە 265 کەم 1 264 یەکسانە بە ئەم لای هاوکێشەکەش یەکسان بوو بە 264، کەواتە ئێستا هەردوو لای هاوکێشەکە یەکسان بوون. کەواتە دەڵێن بەڵێ ها یەکسان بێ بە 21 شیکارە بووم هاوکێشەیە. نمونەیەکی دیکە، سێ جارانی 50 کەم نون کەم دو نون یەکسانە بە 104، نون یەکسان بێ بە 12. وتمان نرخی نون لە هاوکێشەکەدا دادەنێینەوە سەرەتا. سێ جاران لەناو کەوانە 50 کەم نونەکەمان کردە 12، کەم دوو جاران نون دەبێتە دوو جاران 12، بۆ نون 12 بوو یەکسانە بە 104. ئێمە لێرەدا کرداری کەوانەکە دەکەین و وە کرداری لێکدانەکە دەکەین. کرداری کەمکردنەوەکە دێڵینەوە، 50 کەم 12 یەکسانە بە 38، سێ جارانەکەشمان وەکو خۆی نووسیەوە، کەم دوو جاران 12 یەکسانە بە 24، یەکسانیشە بە 104 وەکو خۆی. ئێمە لێرەدا کرداری جاران دەکەین، سێ جاران 38 یەکسانە بە 104، کەم 24 یەکسانە بە 104. تەنها کرداری کەمکردنەوە ماوە 104 کەم 24 یەکسانە بە 90. کەواتە ئەو لای هاوکێشەکەش یەکسان بوو بە 104، دەڵێن نەخێر، هەردوو لای هاوکێشەکە یەکسان نەبوون، کەواتە نون یەکسان بێ بە 12 شیکار نییە بۆم هاوکێشەیە. پوختەی باسەکەمان، هاوکێشە بریتیە لە دەقەیەکی بیرکاریانە کە هاوسەنگی نێوان دوو بڕ دەردەبڕێت. کە هاوکێشەکە گۆڕاوی تێدا بێت، ئەوا بەو گۆڕاوە دەوترێت نەزانراو. ئەو بەهای هاوکێشەکە پاسەدان دەکات پێی دەوترێت شیکار. بۆ ئەوەی بزانین ئایا ژمارەیەک شیکارە بۆ هاوکێشەیەک یاخود نا، ژمارەکە لە جێگەی نەزانراوەکە دادەنێینەوە سەرەتا، یاخود لە جێگەی گۆڕاوەکە پاشان شیکاری ئەنجامی هەردوو لای هاوکێشەکە دەدۆزمەوە. ئەگەر هەردوو لای هاوکێشەکە یەکسان بوون، ئەوا ئەو ژمارەیە شیکارە بۆ هاوکێشەکە. ئەگەر یەکسان نەبوون، ئەوا ئەو ژمارەیە شیکار نییە بۆ هاوکێشەکە. سوپاس بۆ گوێگرتنتان. هەر ئاسوودە بمێنن. کاتێکی خۆش.